زبلدانەکان پڕبوونە، خۆڵ و خاشاک و پاشماوەی فڕێدراو لەسەر شەقامەکان کەوتووە. ئێرە ئیدارەی سۆرانە. کارمەندانی ژینگە پارێز بەهۆی پێنەدانی مووچەکانیان لەلایەن کۆمپانیاوە بایکۆتی کارەکانیان کردووە و دەڵێن تا مووچەمان پێنەدرێ شار پاک ناکەینەوە. بە سەد لە سەد ئەو فەقیرانە کەمانیان گرتیە کە داوای حەق و مافی خۆکەن، دیارە زوڵمەکی زۆریان نەیکرێ هاو شێوەی هەموو فەرمانبەرەکان، یعنی هیوادارین حکومەت بە خۆدا بچیتەوە، یعنی چاوەکی و فەقیرانە دابچێشیتن، ئەو کرشە یعنی سیمایەکی جوانتر بێختنە ئەو شارەی. ئەگەر شتێکی وا بکەتن یعنی شتێکی یعنی لۆ خۆی ئەکا، لۆ مەلەتی خۆی ئەکا، یعنی لۆ دەوڵەتێکی دیکە ناکە. شتێکی زۆر زۆر باشە ئەگەر شتێکی وا بکەتن. هیوادارین پەیاممان بگات. وەڵاهی هەتا ڕادەیەکی زۆر دیمەنوشتوانی شاری ناشرین کردی و هیوادارین حکومەتی شەروەها پێداچونەش لەو کارمەندانە بکە کە وەلا ئەو میشە ئیشی پاکردنە و شنیوانی ئەکەن. هیوادارم بڕەکە حیسابیمان دیبوو نوشتوانی بکەن، ئەوانە زیاتر لە خەمی ئەو کۆمەڵگە و شتوانی دابنشین کە کەشمان لەو زیاتر خاوێنکەنەوە. کارمەندانی ژینگە پارێز یەکێکن لە سینەما فخوراوەکان و مووچەیەکی کەمیان پێدەدرێ لە بەرامبەریش کاری زۆر و قورسیان پێدەکرێ. ئەگەر چی بیانویەک نییە بۆ پێنەدانی مووچەی ژینگە پارێزان، چونکە مانگانە پارەی زبڵ لە دوکانەکان وەردەگیرێ کە کەمترینی 10000 دینارە، بەڵام زۆر جار مووچەیان پێنادرێ و دوا دەخرێ. ئەم کێشەیە هەر ناوە پیداچی بەنا ئەو کوچە و کۆڵانە و بەنا ئەو بازارەدا ئەچی، بەڕاستی دەبی لوتی خۆت بگری، خۆت بپارێزی، یان سیمایەکی زۆر ناشرین ئەدا بەم شوێنە گەشت و گوزاریە. شتێکی زۆر ناشرینە. حەق وایە حکومەت پێداچونەوە لێکۆڵینەوە لەو کەسانە بکە کە کەم تەرخەمە، و ئەگەر لە خۆشیتی با چارەسەر بکە. هەر ئەو پارەی کە لە دوکانداران وەرەگیری لە بەرامبەر ئەم زبل و خاشاکە هەر بداتەوە بەو کۆمپانیای بەڕاستی پێبڕێ ئێسی هیچ کێشەی نامینی. ساڵانێکە ئیداری سۆران نەیتوانیوە گرفتی مووچەی کارمەندانی ژینگە پارێز چارەسەر بکات بەهۆی پێنەدانی مووچەکانیشیان. ساڵانە چەند جارێک بە ناچاریمان لە کارکردن دەگرن کە لە ماوەی چەند ڕۆژێکدا شار دەگۆڕێت بۆ زبڵدانێکی گەورە. ئازاد و مەراوی کەناڵی ئاسمانی پێام سۆران.